بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لەبێم کاتتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و ئەم ئێوارەی هەینیەش بینەری پرۆگرامی سێوی سەوز بن کۆمەڵێک زانیاری تەندروستی و هەروەها ئەم ئێوارەیە میوانێکی زۆر تایبەت خاتوونێک کە خاوەنی یەکێک لە پەیجەکانی خواردنە بە ناوی ئیلێن فودەوە و بە خۆشحاڵیشەوە بەشێکی تر لە خانمانی تر توانیویانە کە لە لای ئەم کاری خۆیان بدۆزنەوە و خواردنی زۆر بەتام و بەچێژ دروست بکەن و هەلێکی کاریش بێت بۆ کۆمەڵێک خانم کە دەستگیرۆییان بکرێت و بتوانن پەرە بە تایبەت بە خواردنی کوردەواری بن ئەچین لای خاتوو تاڤگە ئەم ئێوارەیە میوانی پرۆگرامی سێوی سەوزە خات تاڤگە گیان چۆنی؟ تۆ چۆنی؟ سڵاو بژی لێ بێ زۆر سوپاس مەمنون تەندروستی بژی چۆنە؟ زۆر سوپاس تۆ چۆنی؟ یەکەم جارە چاوپێکەوتنەکە یانی بەڵێ زۆر خۆشحاڵم زۆر سوپاس ئەمڕۆ وابزانە کە لە ناو چێشتخانەی خۆتای ئا بە باشە تاکید خۆشحاڵین کە لە لامانی بژی ئەمڕۆ زۆر سوپاس من زیاتر ئینجا بزانم ئێلێن فود چۆن دامەزرا؟ من تەقریبەن لە ساڵی 2017 دەستم کرد بە ئیشی ئۆنلاین سەرەتا بە دیزاینی ئەکسسوارات دەستم پێکرد یعنی باشە. دیزاینی ئەکسسواراتی جلی کوردی و ئەمانە جلەکانی ئەمڕۆشە زۆر زۆر تایبەتە زۆر کوردەواریە. کوردەواریانەیە. خواردنەکەشمان زۆر کوردەواریە ئینجا بەوە دەستم پێکرد بەڵام دواتر لە ساڵی 2019 دەستم کرد بە ئیشی خواردن دروستکردن بە تایبەتی لە سەردەمی کۆرۆنایە کە خەڵک نی ئەتوانی مەسەلەن خواردنی دەرەوە داوا کات و ئەمانە ئەو کاتە بۆ من زۆر زۆر باش بوو هەم فێرکاری خواردەکانم دانا هەمیش بە delivery خواردنم دروستە کرد و ئەو کاتە بۆ من زۆر زۆر باش بوو. دەرفەتێکی زۆر باش بوو بۆ زۆر خەڵکانێکی زۆر زۆر ئەو باش بوو کاتە. بەڵێ ئەو کاتە بە تایبەتی زۆر زۆر ناسرام لە سلێمانیە تمیش وردە وردە دەستم پێ کرد ئیشەکەم گەورەتر کردەوە. باشە پێم خۆشە بزانم کە یەکەم جار چ خواردنێک لێنا بۆ خۆت؟ خۆ یەکەم جار مەبەستت لە ماڵ یەکەم جار لە ماڵی خۆتە وەڵا هەر زۆر دەمێکە من خواردن دروست دەکەم یعنی تەمەنم مناڵ بوو ئاوا هەشت ساڵ نۆ ساڵ وەکو یاری ماڵە باجێنە من خواردنم دروست دەکرد لەو کاتەوە حەزم لێی بووە بەس ئیتر وردە وردە کە دەستم پێ کرد سەرەتا بە شیرینی دەستم پێ کرد بە شیرینی دەست شیرینی خشخش ئەو کاتە لە سلێمانیە بە تەسەوری من هەر نەبوو زۆر زۆر کەم بوو ئیتر وردە وردە بەوە دەستم پێکرد خەڵک وتی خواردنەکانیش زۆر خۆشە تر وردە وردە دەستم بەوە کرد و من لە کەرتی تایبەت ئیشمە کرد باشە بەڵام وازم لەوە هێنا بۆ خواردنەکە بۆ خواردنەکە ئەمە خەون بوو یان حەزی بەڵێن خۆم وەکو بوو سوتفەیەک یعنی بوو کە لە ئەشچووم بۆ ژیانتا میوانی و شت یان من هەر لای مەتبەخەکەم گرتبوو لەبەرەوە وتم ئەمە دیارە پیشەیەکە و حەزم حەزی لێیەتی لێیەتی بەڵێ. باشە ئینجا بزانم بیرۆکەی گەورەکردنی پەیجەکەت یاخود ئەکاونتەکەت لە تۆڕی کۆمەڵایەتی ئینستاگرام بینیم کە بینەرێکی زۆر باشە هەیە بەڵێ. جگە لەوە بەشێک لە سەیران و لە گەڕانەکانیش هەمدا ئەنێی بەڵام زۆر بەڵێ. جار هەیە بۆ نمونە ئێمە گەر بڕۆین بۆ شوێنێکی گەشتیاری حەزەکەین خواردنی ئەوێ تاقی بکەینەوە بەس من سەیری تۆم کرد تۆ لەوێش هەر خواردن دروست ئەکەی. بالزبط یعنی کە ئەشچم بۆ سەیران و شت من هەر لای خواردنەکەم گرتووە جا زۆر کات باشە. هیلاکیشە بەڵام کە بوو بە ئیشی خۆت پیشەی خۆت حەزت لێیەتی جا زوو زووش تەشجیع تەکەن هەستە تۆ ڕاستە. خواردنە خۆشە ئەوە ئیتر بەوە پەڕاونەتەوە خواردنەکانی تۆ زۆر خۆشە و هەستە بۆمان دروست بژی کە زۆر سوپاس. باشە خاتوو تاوگە من بزانم کە زۆر گرنگە ئەم بابەتەی کە من ئێستا پرسیاری لەسەرەکەم ئەویش ڕەخساندنی هەلی کارە بۆ بەشێک بەڵێ. لە ژنانی تر بەڵێ. ئەمە چۆن بوو بۆ نمونە زۆر کات هەیە گەر من خواردن داواکەم ئەڵێم خاتوو تاڤگە با خواردنەکەی خۆت بێ بەڵێ. بەڵام دۆزینەوەی وکۆڵێن کۆمەڵێک دەسیاوی تر کە وەکو خۆت بێ ئەمە بەڵێ. زۆر زۆر قورسە وانیە؟ زۆر زۆر قورسە تەقریبەن من ئەمە پێنج ساڵەم ئیشاکەم نەمتوانیوە یەعنی بە تەواوەتی بێمە دەرەوە یەعنی تازە بە باشە. تازە تەقریبەن ئاوا چوار پێنج ئافرەت لەلام ئیشەکەن بەڵام دایمە خۆم ئەوانم بەس بۆ بەردەستی داناوە خۆم ئیشەکان ئەکەم یەعنی ناتوانم 100% لەبەرەوەی هەتا ئەوانیش فێر ئەبن بە دەستیاوی من زۆر زۆری ئەوێ ڕاستە. یەعنی یەک جار یەک خەلەلی بچووک هەبێ یەکسەر مشتەری ئەزانێ ئەڵێ وەی خۆتە یان هی خۆت نییە لەبەرەوە 100% نایەمە دەستی مشتەری بزەبت زۆر زۆر قورسە ئەوە کە تۆ بتانی دەستیاوی وەکو خۆت ئەی چۆن بدۆزیتەوە. لەگەڵ ژیانی خۆتا ڕێکە خستووە؟ وەڵای تر تەواو کە ئیشەکە خەڵک هەیە بۆ نیوەڕوان داوای هەیە بۆ ئێواران هەیە بۆ شەوان خواردن ئیتر ئەمە داواکە بوو بە وانیە؟ پیشەی من یعنی شوێنێکمان کردۆتەوە لێ بە بەردەوام هەتا سەعات پێنجی ئێوارە لە هەشتی بەیانی تا پێنجی ئێوارە ئێمە لەوێ ئیش دەکەین. ئینجا زۆر کات هەیە ئەو پرسیارە لە میوانە تایبەتەکانمە کەم ئەڵێم ئەی بەڵێ. کاچی بۆ سەیران بەڵێ. یاخود بۆ گەشتێک لەگەڵ ماڵەوە بەڵێ. وەزعی چۆنە ئەو کاتە؟ باشی بەس ئیتر یەکسەر پێتەڵێ مەنجەڵ ئەڵێ یاپراخ مەنجەڵە بریانی ئەمانە هەمووی حازرە ئەبێ باشە من بیبەم یەکسەر. یەکسەر پێتەڵێن کام یەکسەر. خواردنت زۆر تایبەتە؟ وەڵای هەمووی زۆر پێیان خۆشە بەڵام بە دەرەجەی یەک. گەڵامێ ئەمڕۆ بۆشم هێناون دەستەکانە خۆش بێ دەستەکانە خۆش بێ بێگومان دواتر تاقی ئەکەینەوە بزانین تامەکەی چۆنە ئینجا زۆر کات هەیە شێفەکان ئەڵێن بابەتێکێ نهێنی خۆمانە هیچ کاتێک بە کەسێکی تری ناڵین بەمە خواردنەکەمانە ناسرێتەوە تۆش هەمان ئەو بابەتەت هەیە ئەکید هەموو کەس ئەوەی هەیە چکە گەر تۆوانە بێت جاکەرەوەت نییە لەوانی تر هەر کەسە و بەشی خۆی زۆر جار من فێرکاری دائەنێم یعنی بەڵام شتێکی هەر تایە کە تۆ نەتوانی 100% ئەو شتە بڵێ بۆی یعنی خۆتی پێ ئەناسرێتەوە لەبەرەوە ئەکید هەموو کەس ئەوەی هەیە ئەڵێ سڕی مهنەیە تۆزێ سڕی مهنەی هەرتیا ئەمێنێ بەشی ئەوە ئەکید هەیە. لەگەڵ ئەوەشا خواردنە کوردەوارییەکان ئێستا بە خۆشحاڵیەوە ماوەی ئەم چەند ساڵەی بڵێن ڕابردوو زۆر بە خێرایی هاتنەوە ناو خەڵک زۆر کات هەبوو ئەمان بینی کە خەڵک ئەمە ئێستاشەوە بۆ نمونە گەنج ئێستا fast food زۆرە خۆن خواردنە خێراکان زۆرە خۆن بەڵام لەگەڵەوەشا هەندێک جار هەیە بینین کە خواردنە کوردەواریە بڵێن زۆر بەتامەکانیش ئەوەی کە هۆکارن بۆ قەڵەوی زۆر کات دەڵێ ئەمانە ژار خواستیان لەسەرە لای ئێوەش هەر بەو شێوەیە؟ بزەبت ئێستا یانی زۆربەی ئافرەتان لە دەرەوە ئیشەکەن یان داوامیان هەیە یان میوانێکی خێرایەت ئەمانە زۆر زۆر باشە بۆ ئەوان تەلەفونێکەکەن یان مناسبەتە گەورەکان جاران نیوەی ژنەکان دائەنیشتن بۆ چێژ لێنان ئەوانی تریش بۆ ساڵۆن لەبەرەوە ئێستا ئەوە نەماوە یەکسەر تەلەفونەکەن بۆ ئێمە ئێمە ئاسانکاریان بۆ کەین و خواردنەکان حازرەکەین بە پێی تەڵەبی ئەوان ئەکید زۆر زۆر ئاسانکاری کراوە بۆ ئەوان و ئێستا تۆزێ fast food کەم بۆتەوە بۆ میوانی شتیش ئەمانە زۆر زۆر باشە. زۆر باشە زیاتر ئەو کەسانەی کە پەیوەندی پێوە کەن خانمانن کە بەتەمەنن یاخود ئەو خانمانن کە تازە هاوسەرگیریان کردووە؟ هەمووی تازەکانن تازەکانن ئەوانەی کە مەسەلەن ناتوانن وەکو ئەوەی کە قەدیم خواردنی کوردەواریان کردووە ناتوانن بیکەن جا زۆر میوانیش هەیە میوانی تایبەت حەزی لە خواردنی کوردەواری تایبەتە لەبەر ئەوە تەلەفونەکەن و فریایانەکەی فریانەکەن باشە کەسێک کە پەیوەندیتان پێ بکات بۆ نمونە سعات یانزەی بڵین پێشنیوەڕۆ بێ بۆ سعات چەند ئەتوان بۆ نمونە مەنجەڵە یاپراخیان فریاخن من ئەو پەڕی سەعات و نیوێ چونکە من یاپراخ بە کوڵان نیشەوە بە کوڵانەوە بە نیو سەعاتەکە ئەی پێچینەوە چونکە من زۆربەی کەرەسەکان حازرەکەین بەلانی کەمەوە من یاپراخ سەعات بۆ سەعات و نیو ئەیکوڵێنم بەسەر ئاگری زۆر زۆر کز ئەوە نیە یانی بە سەریعی بێت سەعات و نیوێک تەواو کیفایەتە. باشە زیاتر خەڵک خواستی لەسەر کام خواردنەیە نەک تەنها بڵێم لە ئێوە بۆ نمونە ئەوانەی کە ئەیبینین بە بەردەوامی جگە لە یاپراخی گەڵامێ چونکە بەڕاستی زۆر زۆر تایبەتە ئەوە. کوبەش هەم سەریعە چونکە هەنێکیش ئەیکاتە مجەمیدە و هەڵی ئەگرێ بۆ کاتی پێویست ڕاستە. کوبە، شفتە، کفتە ئەمانە هەر هەمووی بۆ حاڵەتی زەرور و بەپەلە زۆر زۆر باشە وتم بە حوکمی ئەوەی کە داوام و شت هەیە ئەمانە بۆ خاتوونی ماڵ زۆر زۆر باشە زۆر باشن بە و تایبەتی حازر جیلی بەدەستن وەکو ئێستا ئەڵێن کە هیچ شتێ ڕاستە نازانن بەس fast food لەبەر ڕاستە. ئەوە یانی زۆربەیان حەزیان لە خواردنە کوردەواریەکانە. باشە لەڕێی ئەکاونتەکەی خۆتەوە ڕاستە فێرکاری زۆر جار وەکو ئاماژەت بەڵێ پێ کرد جا ئانی منیش بەڵێ خۆم بینەری بەشێکی بووم بەڵێ بەڵام زیاتر خەڵک پرسیاری چی ئەکەن خاتوو تاڤگەلێت وەکو کابانێک وەکو بە بڵێن شێفێک وەکو بەڵێ. خاتوونێکی دەست ڕەنگین؟ مەسەلەی تام تۆ هەچ کەسە و تامی خواردنەکەی تایبەتە بە خۆی بەڵام تۆ کە فێرکاریەک دایەنێی بە عام دای ئەنێی ئێستا من ئەم فێرکارە مەسەلەن هیچ تێدا ئەنێم بە تۆشی ئەڵێم تۆ بیکەیتەوە 100% وەکو من دەرناچێ ڕاستە چونکە ئێستا من زۆر دەسیاوەکە فەرقی هەیە. بەڵێ یەعنی زۆر جار فێرکاری کێکم پێ ئەڵێن ئەڵێن ئەمە چۆن ئەکرێ ئەم کێکە چۆن ئاوایە باشە. تەبعەن فڕنی ئێمە جیاوازە لە فڕنی ماڵەوە ئەڵێ تۆ نا شتێکی تری تیایە کە 100% بە ئێمەی ناڵێ لەبەرەوە فەرقی هەیە بۆ کەسەکان یانی من چەند فێرکاری بڵێم هەر 100% وەکو ئەوی بەرامبەر نییە کە پێت ئەڵێ. جا ئەمڕۆ خاتوو تاڤگە خواردنێکی زۆر زۆر کوردەواری ئامادە کە وەک خۆی ئاماژەی پێکرد یاپراخی گەڵامێوی هێناوە وەنیە؟ بەڵێ ئەوە یاپراخی حازر گەڵامێ هێناوە بە هێناومە. حازری بەڵام خواردنێکی تر کە بەڕاستی من تۆزێ کەم بۆتەوە لە جگە ماڵەکانا. لە کەم بوونەوەکە بەڕاستی ماڵەوە هەم دایکم نەنکم بڵێن خوشک وە بەڵێ. بینین پور و ئەوانە دروستی ئەکەن زۆر جوان بەدەستیان دەرچە بەڵام زۆر کات هەیە قەرەخەرمان هەندێک کات هەیە بڵ دەرەچێ هەندێک کات هەیە ڕەق دەرەچێ بەڵێ وەنیە بەڵێ. ئەمە کێشەی زۆرینەی خەڵکە بەڵێ. بەڕاستی منیش یەک جار تاقیم کردەوە زۆر بڵ دەرچوو ئەوە ئیتر نەچووم بەلا جۆری قەرەخەرمانەکەش بۆی هەیە تەبعەن کوردی هەیە و ئەمانەی کە حازریشە باشە ئەوە بۆی هەیە حازریەکان تۆزێ عادەتەن جوانتر دەرئەچن بەڵام کوردیەکە تۆزە زەحمەتە هەر وەکو برنجی کوردی و برنجی ئاسایی وایە فەرقی هەیە لە لێنانە تۆزێ ئەوەی هەیە لە. مەسەلەن هەستەکەم ئاوی ئاوی زیاترەکەی یان زیاتر یان کەمتری ئینجا تێکەی ئەبێ بە ئیسراحەت بکوڵێ توانی نابێ پەلەی لێ قیاسەکەمان بکەی. پێ بڵێی دواتر بۆ ئێمە ئەو خۆ کێشەیەمان من نەمێنێ ئەگەر مەسەلەن ئەگەر باشە قاپێکی ئاوا قەرەخەرمان بێ یەک باشە قاپ و یەک تۆزی تێ ئەکەم ئاو. تۆزەکە چەنە؟ مەسەلەن ڕوبعێ. ڕوبعێ؟ ئا ئا. ڕوبعێکی هەر قاپەکەیان؟ بەس هەر بە ئاوی گۆشت دەیکەم یانی ئەوە نییە مەسەلەن. ئاوی تری تێ نا ناکرێت؟ نا نا هەر بە ئاوی گۆشت دەیکەم و ئاوا تامی خۆشترە. ئینجاش ئەمڕۆ شێ خواردنەکانتمان پێ بڵێ بزانین چی ئامادە ئەکەی و. زەڵاتەیەکی ئیعتیادی باشە. مەسەلەن کاهوو و خەیار و جەرجیر و هەنار باشە. قەرەخەرمانیش لێنین بە گۆشتەوە ئینشاڵڵا. باشە خاتوو تاڤگە گۆشتەکەت چی لێ کردووە سەرەتا هەر کوڵانت یان. خۆی عادەتەن بە قۆزی ئەیکەین بەڵام باشە. قۆزی سەرەتا هەڵی ئەکزێنین جوان تر بەپێی خواستی کەسەکەیە گەر حەزی لێ بێ بەهارات من تۆزێ بەهارات بۆ قۆزی و ئەوانە کەمتر بەکارێنم کەمتر هەر بەکاربێنی. پیاز و تەماتە لەگەڵ یا هەڵیەکزێنیت و تر دای ئەنێی تا جوان ئەکوڵێ تەقریبەن سەعات و نیوێک لەسەر ئاگری کز بەس من گۆشتەکە. ئێستا گۆشتەکەم حازر کردووە زۆر بۆیە باشە کات زۆر هەر نەبا. بەو ئاوی گۆشتاوە دواتر چۆن قەرەخەرمانەکە لێنەی ئاوی گۆشتەکە چیە؟ هەنگاوەکانمان پێ بڵێ وردە وردە ئاه حەزەکەی دەست پێ بەسەر بکە چاو. ئەگەر یارمەتی منیش تەوێت بەسەر ئێ چاو نا با سوپاس ئاوی ئەگەر شتێک تەوێ با گۆشتەکەم بۆت بکەم. جیا ئەکەمەوە. باشە. ئیتر ڕۆن و پیازەکەشی بۆ ئەقرچێنم و دواتر قەرەخەرمانەکەش هەر تۆزێ لە ڕۆنەکەیا سوور ئەکەین و ئاوی گۆشتەکەی تێکەین و داینێن تا هەر ئەوەنە هەر ئەوەنە زۆر ئاسان زۆر بوو زۆر ئاسانە. بەڵام وەکو ئاماژەم پێکرد تۆزێک وا بڵێین قیاسی تێکردنی ئاوەکە تۆزێک کێشەی هەیە هیچ هین قەرەخەرمان نییە قورس نییە بەڵام ئەویش وەکو وتم یەک قاپ قەرەخەرمان ئەتوانی یەک قاپ و ڕوبعێکی تێکەی بەڵام بە ئاگری کز و لەسەر خۆ بە ئاگری کز و کاتی پێ لەسەر بەی خۆ شێوازی با بڵێین هەر وەکو برنجی کوردیە کە لە دوای بڵێن چەند خولەکێکەوە ئینجا سەری هەڵبینەوە کۆڵێن بالضبط تێکی هیچ بین و فەرقی هیچ نییە فەرقی نییە ساوەریش وەکو دەق زۆر زۆر ڕاستە نزیکە لە لە ساوەرەوە ساوەرەوە یعنی لە ساوەر ساوەر زۆر چۆن ئاسانە ئێ لێنانی دەتەوە ئەوەش هەر ئاوایە یعنی بەس نازانم بۆچی چونکە کەمتر ئەخورێ خەڵک وا ئەزانێ قورسە بەڵام هیچ قورسیکی تیا نیە هەر ڕێک ساوەری خۆمان. خۆی یەکێکە لەو خواردنانەی کە شاهانەییە. بەڵێ قەرەخەرمان وانیە؟ مەسەلەن من کە میوانی زۆر تایبەتم هەبێ ئەڵێ قەرەخەرمان قەرەخەرمانی ئەخۆین. بەڵێ زۆر باشە کەوایە دەست پێ بکە سەرچاو. ئینجا بزانم بۆ نمونە چەند کەس هەن کە لە دوای لێنانی هەر خواردنێکتەوە دوای feedback ە بۆیە تۆڵێ مەش لە ماڵەوە ئامادەمان کردووە بە هەمان تام بووە زۆر زۆر بۆم هەبووە هەتا باشە page یشیان داناوە بە خۆشحاڵیەوە یعنی کۆمەڵێ مشتری خۆ کە هیچێکی وای نەزانیوە ڵێ کە page ەکەی تۆمان باشە بینیوە مەش دەستمان پێ کرد یعنی ئەوە زۆر زۆر خۆشە بۆ من ئێستا بە یعنی زۆر زۆر زیای کردووە خەڵک بۆ خۆی هەم بژیویە هەمیش وەکو حەزێک وایە. زۆر باشە خەڵک بڵین پەیوەندیتان پێوە کات خواردنەکە بۆ نمونە بەڕای خۆیان کەم خوێ بێت کەم بالضبط من هەر خۆم چەوری بێت عادەتەن لێیان ئەپرسم پێیان ئەڵێم ئەڵێم مەسەلەن یاپراخی سڵق تیژ بێ ترش بێ سوێر بێ یانی خۆی زۆر کەس هەیە یاپراخی نەخۆش سڵقە بێت تر تیژ و ترش و سلێمانی وەنیە هەمووی واڵێ هەمووی تیژ و بێ ترش بێ بەو شێوەیە بێ بەس زۆر کەسیش هەیە ئەڵێ نەخۆشی زەختمان ڕاستە هەیە یان ئەوانە بە پێی تەڵەب. خاتوو تاڤگە من پرسیارەوە بکەم قەرەخەرمانەکەو کردۆتە ئاو یاخود شتوتەتەوە؟ لەبەرئەوەی کوردیە جوان کوردیە شۆردوومەتەوە چونکە هەنێ شتی پێوێ بێ ڕاستە هینیکەی بەڵام نەمکردۆتە ئاو نەوکردۆتە ئاو بیشیکەیتە ئاو هیچ کێشەی هیچ نییە کێشەی نیە بەس ئەگەر کەسێک بیەوێ شۆردوومەتەوە بیکاتە ئاو چەنێک لەناو ئاوەکە ئەو داینێ؟ پەڕی 20 دەقە 20 دەقە بەڵێ زۆر باشە ئێستا کەوایە ڕۆن و پیازەکەی جوان ئەقرچێنم ئەمڕۆ خواردنەکەی خاتوو تاڤگە قەرەخەرمانە بێت بەڵێ بە گۆشت و هەروەها زەڵاتەیەکیشمان بۆ دروست ئەکات و بەو هیوایەم کە فریا بکەوی ان و شاء الله. یاپراخێکی سڵ هینا گەڵامێوی زۆر تایبەتیشی هێناوە بێگومان دواتر تامیەکەین ان شاء الله. خاتوو تاڤگە گیان گیان. من ئەچمە لای تەوەری فەرموو. ئەمڕۆمان کە گفتوگۆکەین لەسەر نەخۆشیەکانی دڵ با بزانین هۆکار چییە بۆ کەسێک لە نەخۆش کە تووشی نەخۆشیەکانی دڵ ئەبێت ئایا نەخۆشی دڵ تەنها لە کەسانی بەتەمەنە یاخود کەسانی مناڵ و گەنجیش بڵین تووشی ئەم نەخۆشیا بن و با بزانین نیشانەکان چین و تا چەند ژیانکردنی ئێمە پەیوەستە بە تەندروستی ئێمە و بەتایبەتیش لە نەخۆشی دڵە. خاتوو تاڤگە من بەجێت هێڵم ئێستاش ئەچمە لای زۆر بەڕێز دکتۆر ئاکام عەلی کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی دڵ و قەستەرەن ئەگەر فەرموونە لای من دکتۆر گیان ئەگەر فەرموویتە لای من زۆر سوپاست دەکەم. زۆر بەخێر بێی دکتۆر گیان زۆر سوپاس سەرچاوەکانم بەرێزان فەرموو سوپاس بۆ بەخێر بێی دەسات ژیژان تەندروستی چۆنە؟ زۆر سوپاس ئێوە چۆن باشن؟ لەگەڵ خواردنا بینت چۆنە؟ باشم باشی؟ لەگەڵ قەرەخەرمان و یاپراخ و خواردنە کوردەواریەکان باشی؟ بە دڵنیاییەوە. یان بەڵێ بەڵێ. حەزت لەو بە خواردنانەیە؟ بە زۆر دڵنیاییەوە. باشە دواتر پێکەوە چینە لای خاتوو تاڤگە و بەڵێ. تامی خواردنەکانیش یەکەین. زۆر دکتۆر باش. گیان پێش بەرنامەش پرسیاری ئەوەم کرد وتم ئەکرێ من تووشی با بڵێین سەدمەیەک شۆکێک ببم لە ژیانما یاخود خەفەتێکی زۆر زۆر بخۆم بەهۆی بابەتێکەوە. بەمە تووشی نەخۆشی دڵ بم چکە زۆر جاڵێن دڵ ڕنگدانەوەی ئەها بڵین کەسەکەیە ئەمە لە ڕووی زانستی و ئەمە ڕاستە یاخود نەخێر هۆکاری زۆر گەورەتر هەن لە ژیانی ئێمە یاخود ژیانکردنمانە هۆکارە بۆ بڵێن توشبوونمان بە ناخۆشی دڵ. دەستان خۆش بێت زۆر بەخێر بێی. خۆی کۆمەڵێک هۆکار هەیە کۆمەڵێک مەترسی هەیە هەنێکیان ئێمە ناتوانین بیگۆڕین بۆ نەکەیشە بچێتە بۆ نە تەمەنەوە ناتوانین تەمەنی خۆ بگۆڕین یا هەنێک کەس بۆ ماوەی ئەبیستین ئەڵێ هەموو کەس ئینەکەمان خێزانەکەمان نەخۆشی دڵمان لەگەڵا هەنێ ناگۆڕێ بەڵام هەنێ هۆکاری تر هەیە ماتوانین مەسەلەن زاڵ بین بەسەریا یاخود لە کاتی پێویستا چارەسەر وەرگین بۆ نمونە یەکێک لەوانە کە یەکێ شەکرەی هەبێت یاخود فشاری خوێنی بەس بێ زەختی هەبێ یا چەوری خوێنی هەبێ ئەمانە جگە لەوەش ژیانێکی تەندروست واتە ئەو کەسە بۆ نمونە جوڵەی باش، خواردنی تەندروست، هەتا ئێستا لەم دواییە خەوی باش یەکێکە لە هەرە بەڵێ هۆکارە گرنگەکان، ئاگامان لە کێشی خۆمان بێ، دوورکەوینەوە لە نیکۆتین و جگەرەکێشان و خواردنە کحولیەکان هەموو ئەمانە، بەڵام بە دڵنیاییەوە فشاری دەروونیش هۆکارە. ئەویش بە تایبەتی ئەو کەسە لەوانەیە نەخۆشی دڵی هەیە لە کاتێکا کە خەفەتێک یاخود سترێسێک بارودۆخێکی بۆ ڕێکەوێت ئەوەنەی تر ئەبێت کاریگەریە بێت لەسەر نەخۆشیەکەی. زیاتر دەریشەکەوێت. بە دڵنیاییەوە. باشە ئەگەر من سەکسەڵان خوانەکە بەڵام بەڕاستی هەمومان بڵین معرەزین بۆی کە تووشی هەر نەخۆشی بن بەڵام من خۆمەکەم بە نمونە بۆ ئەوەی کە هەم خۆم هەم بینەرانیش پرسیارەکە بڵین وەڵامی پرسیارەکە بە تەواوەتی وەرگین ئەگەر من تووشی نەخۆشی دڵ ببم دکتۆر چۆن لە منا با بڵێین دەرکەوتن ئەبێت ئایا تەنها ئازارێک لە لای چەپی با بڵێین لەشی منە کە ئەوتێ لای چەپە وەنیە تەنها ئەمەنەیە بۆ تەنها ئەمەیە کە نەخۆشی دڵ بەما ئەناسرێتەوە یاخود هۆکاری تر هەیە کە ئێمە ئەگەر لێرە و لەوێش تووشی ببین بۆ ئیلانی کەم ئاگادار بین و زووتریش سەردانی پزیشک بکەین. خۆی دڵ بە شێوەیەکی ئەگەر سادە باسی کەین پێکهاتووە لە چەند بەشێک ڕاستە. کۆمەڵێک ماسولکەی تایبەتمەندن کە ئەمانە خوێن بڵاوەکەنەوە بە هەموو خانەکانی لەشە و هەروەها خوێنیان بۆیەتەوە جارێک تر لە نێوان ئەم بۆشاییانەیە لە ناو دڵا زمانە هەیە و هەروەها بۆری خوێن هەیە خوێنبەرێک کە خوێنی بۆ چێ دەمار هەیە کە عربی بڵێن عصب هەیە nerve و بێجگەلەوە بە پۆشاکی داپۆشراوە هەموو یەکێک لەم بەشانە بۆی هەیە نەخۆشی خۆی و نیشانەی تایبەتی هەیە بە شێوەیەکی گشتی یەکێ لە نیشانە باوەکان وەکو بەڕێزە باست کرد ئازارە ئازارەکەش بەو شێوە وەسفەکرێ کە وەکو توندیەک وەکو بڵین چۆنڵی فشارێک زەختێک کاتە سەر ئەو کەسە بە شێوەیەکی گشتی زۆرتر لای سنگێتی بەڵام بۆی هەیە بچێتە قۆڵی بۆی هەیە بچێتە چەناگەی بۆ بچێتە قورگی شان و پشتی ئەمە یەکێکە لە نیشانە باوەکان کەواتە بریتە لە ئازار نیشانەی تر کە باو بێ بریتە لە هەناسە توندی ئازاری شۆناسەتونی زۆر جار هی دڵ بۆ جیاکرێتەوە لەگەڵ ماندووبوونا زیاترە زۆرترە بێ بۆن ئەڵێ لە کاتێکا دانیشتوم باشم کە ئەڕۆم ئەمێ بچمە دەرەوە پیاسە بکەم بۆم یەت تون بۆم یەت نەک بڵێن هەموو کاتێ وایە بە زۆر جار بەم شێوە دەرەکەوێت نیشانەی تر بریتە لە دڵ پەلەپەلەکردن گەیشە دڵی پەلبەلکا بورانەوە بۆی هەیە نیشانەی دڵ نەخۆشی دڵ بێ یا هەر جۆری تر هەناسە توند بوون کە بە شێوەیەک ئەو کەسە زیاتر پاڵەکەوێ هەناسی توند بێ یاخود لەم کاتانە ئەمانە بە شێوەیەکی گشتی نیشانە باوەکانن هی نەخۆشەکانی دڵ. زۆر باشە ئەکرێ کەسێک جگەرە کێش بێت کحول بخواتەوە و ژیانێکی ناتەندروست بکات بە بڵین هەموو ئەو نیشانانی کە هەیە لە کەسێکا کە دەرەکەوێت بڵێ هۆکار بێ بۆ ئەوەی کە تووشی نەخۆشیەکانی دڵ ببێت یاخود یەکێک لەمانە یاخود دوان لەم هۆکارانەش هەر سەبەبن بۆ ئەوەی کە ئەو کەسە تووش ببێت. من لە سەرەتاوە بە گشتی کە باسم کرد ئێستا یەکێک لەو کۆمەڵە گەورەکانی دنیا کۆمەڵەی دڵی ئەمریکیە American Heart Association کە لێرە وەکوتمان هەشت خاڵی داناوە هەشت خاڵی داناوە بریتییە لە جوڵەی باش، خواردنی تەندروست، کێشێکی باش وەزن، دوورکەوتنەوە لە نیکۆتین و جگەرەکێشان و هەروەها خەوێکی باش وەک وتم، کۆنترۆڵکردنی شەکرە و زەخت و چەوری. ئەم هەشت خاڵە هەموویان سەیرکە هەریکی و بە شێوەیەک قورسایی خۆی کاریگەری خۆی هەیە. هەرچ توانین لەم هەشتا ئێمە تەندروست بژین، دوورکەوینەوە لە شتە خراپەکان و ژیانێکی تەندروستمان هەبێ باشترە. کامیان لە هەموویان زیاتر جەختی لەسەرە؟ هەستەکەم هەمووی گرنگی وەرزشەکە خۆی لەوانەیە لە بە هەمووی دڵنیاییەوە گرنگتر بێ بەڵام وەنیە؟ ئیتر شەکرەش یەکێکە لەوانەی ڕاستە. ئەبێ باش کۆنتڕۆڵ بکرێت، جگەرە کێشانیش ئێمە کە لە نەخۆشێک زۆر جارێ بۆ بوژانەوەی دڵ یا بۆ نەخۆشخانەکان کە قەسەری بۆ کەسێکی زۆر جار بۆری خوێنەکانی خراپتر زۆر بە شێوەیەکی گشتگیرتر تەکەلوس و گیرانیان هەیە وەک لە چاو یەکێکان بە بۆ نمونە لەوانە دوور بێ. باشە ئەگەر کەسێک ئازارێکی هەبێ بەڵام ئازارەکە زۆر نەبێت ئەمە مەترسی هەیە بۆ کەسەکە یاخود بڵێن ڕاستتر بڵێم. ئەکرێت ئەم ئازارە ئێمە خۆمان لە ماڵەوە بتوانین کۆنترۆڵ بکەین بێ ئەوەی کە سەردانی پزیشک بکەین یاخود لە هەر حاڵەتێک لەم حاڵەتانی تۆ ئاماژەت پێکرد یەکسەرە بێمە خێرا سەردانی باشتر پزیشک وایە بکەین بەڵێ باشتر وایە باشتر وایە هەموو حاڵەتێکە چونکە تۆ لەوانەیە ئەو ئازارە هۆکاری تر بێ لەوانەیە ڕاستە شتێکی بەو شێوەیە بەڵام تۆ نازانیت هەتاکو نەبینری لەلایەن پزیشکەوە بۆ نمونە هێڵکاری دڵت بۆ ئەکا هەنێ پشکنینی تایبەتی بۆ ئەکا لەوانەیە پشکنینی خوێنە کە ئیکۆیە کە ئەمانە ئەکا ئنجا یەکلایی ڕاستە بێتەوە لەبەر لەوانەیە تۆ ئەو کەسە مەبەستم نەزانێ وابزانێ شتێکی وا نییە ماندوو بۆ چی تاکو دڵنیا بێتەوە لان زۆر کات دەڵێن پزیشکێکەوە تەشەنوجە بەڵێ زۆر کات بەڵێ دەڵێن بەڵێ تەشەنوجە بەڵێ ئەو ڕۆیە دکتۆر لە کام حاڵەتانەیە نەخۆشێک کە یەتە لای بەڕێزتان پێویستی بە چارەسەرە ئینجا چارەسەرەکانیش بێگومان زۆر کات هەیە لە ڕێگەی حەب و دەرزیەوەیە یاخود شروب و ئەم بابەتانەی کەی تر ئێوە خۆتان بەڵێ بەڵێ پسپۆڕن تیایە بەڵام پێم خۆشە باسێک لەو جیاوازیە بکەین کە لە چ حاڵەتێکا بە دەرمان چارەسەرەکرێ ئەم گرفتە و لە چ حاڵەتێکیشا پێویستەکا بە زووترین کات ئەم کەسە نەشتەرگەری بکات؟ بەڵێ ئەگەر بە نموونە باسی خوێنبەرەکانی دڵ بکەین کە قەسەری بۆ ئەکەیت کە ئێمە قەسەری بۆ ئەکەین سەیرەکەین ئەو کاتە تەسکبوونەوەی بۆریەکان دەرەکەوێ هەنێ جار تەسکبوونەوەیکی کەمە دا تەسکبوونەوەی مولولە خوێنەکانە کەمانە بە دەرمان چارەسەرەکەین بەڵام هەنێ جار تەسکبوونەوەکە پێویستی بە شەبەکەیە یا لەوە زیاتر کە وەکو جەنابت باسی کرد لەوانەیە ئەوەندە زۆر بێ ئەوەندە شوێنی هەستیاری گرتبێتەوە کە لە شەبەکە بە چارەسەر نەکرێت پێویستی ئەو کاتە بە نەشتەرگەری سنگی کراوەیە کە پێوترێ فەتح سەدر کە ئێستا خۆشبەختانە شێوازی تریش هەیە کە ئەگەر بە تەواوەتی لە ڕێگەی ئەوە نەبێ لە شێوازی تر ئەکرێ کە قورسایی و ناڕەحەتی بۆ نەخۆشەکە ڕاستە کەمترە. زۆر باشە ئەکرێ بڵێین کەسەکان تەنها تەمەنیان زۆرە ئیتر ئەوان تووشی نەخۆشی دڵە بن ینی گەنجەکان هیچ نەترسن خۆی ئێمە تووشی نەخۆشی دڵ نابین جارێ تەمەنمان کەمەوە نیە تەمەنمان زۆر کەمە کات ئەوە گوێبیستە بین. وەڵاهی ئیستا بەداخەوە یان ئەیبینی خەڵکی گەنج زۆر یەت بە نیشانی سەبحە جەڵتەی هەیە چارەسەری پێویستی بۆ ئەکەی کە لەوانەیە ئێمە ڕاستە. داتا ئەکەین بۆ نمونە مەبەستم کۆ ئەکەینەوە لێکۆڵینەوە ئەکەی سەیرێکی پێشتر بەو شێوەیە نەبوو هیچ کار کە خۆی ئەم وڵاتانەی ئێمە هەمووی بە یەکێ لە وڵاتە چۆنڵی مەترسیدارەکان دانە ینی ترسی زیاترێک لە هەندێک وڵاتی تر ئیتر ئێستاش بەهۆی ژیانەوە کە جوڵەی کەم و هەندێک ئەوانی ترەوە جیای کردووە لەبەر ئەوە هەتا تۆ زوو باشترە ئەو کەسە خۆپارێزی بک بۆی دوور بکەوێتەوە دوایی تووشی ئەو ناڕەحەتیە نەبێ پیای بڕە. بیرکردنەوەی زۆر و قەلەقی زۆر و سترێسی زۆر ئەمە تا چەند کاریگەری لەسەر دڵی ئێمە کاریگەری هەیە بە شێوەی کارەکاتە سەر بەرگری ئەو کەسە بە شێوەی هۆرمۆناتی لەشی ئەو کەسە لەوانێت تێکچێک بە شێوەیەکی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ بەڵێ کارەکاتە سەر دڵ نەخۆشیەکانی دڵ باشتر وایە تا بتوانین ئاسوودە بین. باشە دکتۆر زۆر جارە بینین کە بەداخەوە هەنێک کات هەیە مناڵ مناڵی زۆر زۆر تەمەن کەم زۆر جار هەیە ئەچێتە بەر نەشتەرگەری ئەم حاڵەتانە چۆنن ئایا گرفتەکە چییە زۆر جارێ مەسە ئاماژەمان پێکرد مناڵێک لەوانەیە ئەنی هیچی نەبێ وانی هێشتا هەر دنیای بەتەواوەتی نەدیوە لەوچە نەچوو بێتە خوێندنگە ژیانی دەریشەوەی نەبینی بێ زۆر کاتی ئەم حاڵەتانە بینین ئەمانە هۆکارەکانی چین خۆی هەندێک نەخۆشی دڵ هەیە زگماکە زگماکە بەهۆی هەندێک جار هۆکارەکە دیارە هەندێک جار هۆکارەکە دیار نییە ئەو کەسە ئەو دایکە بەو هەموو هیلاکی و ناڕەحەتی و ئەو هەموو سکپڕێکی کردووە هیچ نە نەخۆشی هەبووە هەندێک جار دیار نییە مناڵەکە لەگەڵ لەدایک بوون یان نەخۆشی زگماکی هەیە کە پێویستی بە چارەسەرە زۆر جار ئەوانە پێویستی بە نەشتەگەریە یا بە قەسەرە یا بە نەشتەگەری کە بەداخەوە بینێ و لە هەموو شوێنێکیش ینی هەیە لەبەرەوە زۆر جار ئەتوانی بڵێ زوربەی ئەوانە زگماکن ئیتر نەخۆشتیش ڕۆیا کە زگماک نەبێ بە زۆرینەی ئەگەر یەکێ مناڵ بێ لەدایک بێ هیچی نەبێ ئەوانە زگماکن. ئەکرێت بە وەرزشکردن بتوانین کە دڵێکی تەندروستمان هەبێت یاخود ئەبێت خواردنی تەندروست و هەروەها هەموو ئەو ڕێنمایی تۆ ئاماژەت پێ دەبێ هەمووی پێکەوە بکەین بەڵام زۆر جارێ دکتۆر ئەتوانین خەوەکە چاک بکەین بەڵام کاتمان نییە بۆ نمونە بۆ وەرزشکردن وانیە زۆر کات هەیە لەوانەیە هەندێک بابەتی تر هەبێ ڕۆتینی ژیان هەندێک کاتێک بوار نایەت کەوایە هەندێک ڕێنماییمان پێ بڵێت بۆ ئەوەی کە ئێمە بە دوور بین و ئەگەر ئەو نەخۆشیشمان هەبێ بتوانین کەلانی کەم کۆنتترۆلی بکەین خۆی هەندێک ئێمە ئەوانی کە باسمان کرد چەنی بتانی پەیڕەوی بکەی باشتر باشترە هەندێک تۆ وەکو ئەو کەسە ئەتوانێت جۆرێک لە ڕۆتینێک، جۆرێک لە خوویەکی لێ بکا لە ژیانی خۆی، یانی هەر بە نموونە زۆر جار ئێمە ناچارین سیارە بەکاربێنین چین بۆ هەموو شوێنێک بێگومان وایە. وا بێ بتوانێت سیارەکە دوورتر ڕاگرێ جوڵەیەکی تێبکەوێ هەتا تۆ بتوانی هەتا ئەو کەسە بتوانێت جوڵەی زیاتر بێ خۆی بەپێی ئەوەی کە ئەو نووسراوەتەوە لە لێکۆڵینەوەکان نەکراوە ئەوترێ هەموو کەسێک کە بە شەرتێ تەندروست بێ. نەک یەکێ نەخۆش بێ و ئێمە پێی بڵێین یان نیشانەی هەبێ و پێی بڵێن وەرزشکە ئەوانە بێ لە ژێر چاودێری پزیشکا بێ پێویستە ڕۆژانە 150 بۆ 300 واتە خولەک وەرزش بکات هەفتانە ببوورە واتە ڕۆژیە تقریبا نتوانین بڵێ نیم سەعاتێک وەرزشێکی بام ناوەند ینی جۆرێک لە هەناسبڕکێکی کەمی پێکا ڕۆشنێکی خێرا بێ شتێک بێ زۆر جا لەوانەیە بەڕاستی نەتوانین ئەوە بکەین هەرچەندێک توانین کە هیچ نەبێت ڕۆشتنمان هەبێت جوڵەمان هەبێ دوورکەوینەوە لە دانیشتنی زۆر کە ئەزانین ئیشەکەمان وایە دانیشتنی زۆری تیا جار جار پشوویەک پیاسەیەک هەستانێک وەرزش بکەین یا لە کۆتایی هەفتەکە کە ئیشمان نییە توانی وەرزش بکەین هەر باشە هەر چەندێ وەرزش وەرزشکردن بی یعنی بکا و کەسە باشترە وەک لەوەی کە بڵێ هیچیش نەکا ڕاستە قەڵەوی تا چەند هۆکارە یاخود دەڵێن زۆر کات دەڵێن پەیوەندی ڕاستە و خۆی بە نەخۆشی دڵەوە هەیە ئەمە تا چەند خۆی ئێستا قەڵەوی و زۆرێک لە نەخۆشی سێرەکرێ نەکڵین ئێمە بە پێی کێش و باڵای ئەو کەسە وەکو بە ئینگلیزی پێوترێت body mass index بە هاوکێشیشی سادە هەیە دۆزێتەوە ئەبێ لە نێوان 18 بۆ 25 بێ لەوە زیاتر ئیتر ئەو کەسە پێوتر کێشی زۆرە کە ئیتر لەوە زیاتر ئایا قەڵەویە یاخود بەس کێشی زۆرە کەمێک لەبەرەوە باشتر وایە لەو با بڵێن ڕێنجا بمێنێتەوە و جاری واش و کەسە لەوانەیە چەوری لەشیشی زۆر بێ هەندە کێشیشی بەو شێوەیە نەبێ ئەوە شەر ناتەندروستە جۆرێک لە لەگەڵ وەرزشی ئاساییە وەرزشی با بڵێن قورساییش کە ئێستا gym لە خۆش بەختان لە خۆشبەختان لە زۆر شوێن هەیە شوێنی ڕێک پێک پارکی کراوەش هەیە بەڕاستی ئێستا وەرزەکەشی تر بەرە و پاییزە ڕێن ڕاستە گەرم نییە بیانومان نەماوە ڕاستە دکتۆر لەگەڵ ئەوەیە بۆ نەک ئەگەر کەسێک بێتە لای ئێوە ئازاری دڵی هەبێت لە دەستپێکیش ئاماژەم بۆ کرد هەندێک کات هەیە بۆ نمونە هەندێک نیشانەی دڵ لەوانەیە ئێمە هۆکارەکەی بابەتی تر بێ هەموو ئەو هۆکارانی کە ئێستا ئاماژەمان پێکرد پێکەوە تۆ وەکو پسپۆڕێکی بە بڵین دڵ ئەیاننێریت بۆ لای پسپۆڕەکانی تر بۆ ئەوەی کە زۆر جار هەیە چونکە دڵەکە هیچ کێشەیەکی نییە بەڵام گرفتێکی تریان هەیە وانە ئەمانە چۆن بڵێن پشکنینی بۆ کرێ کە نیشانەی هەیە هەبێ ئەبێ ببینرێ ئەوە سەرەتا گرنگترین شتە لە نەخۆشخانەیە لای پزیشکێکی پسپۆڕە بێ ببینرێت دوای ئەوەی کە پزیشکە ئەگەر بۆ نمە هاتبێتە پسپۆڕی دڵ و لای ئێمە و کاتە کە دڵنیا بووینەوە کە کێشەکە لە دڵیان نیە بەڵێ و کاتەی نێرین بۆ پسپۆڕەکانی تر. باشە لە دوای ئەوەوە دیسان پێویستەکا سەردانی ئێوە بکەنەوە لە دواوی کە چارە بۆ نمونە ئەو گرفتەیان چارەسەر بۆ نمونە گەر کەسێک کێشی زۆر بێ کێشی دابەزان پێویستەکا بێتەوە بۆ لای ئێوە ئەگەر هیچ کێشەیەکی هیچ بۆ نمونە کێشەیەکی دڵی نەبێ نەبێ و و زۆر ڕوون و ئاشکرا کە دیارە نەخۆشیەکەی یاخود بە پێویست پەیوەندی بە لایەنی پسپۆڕێکی ترەوە و بزانانی ئەو پسپۆڕی ترە چاودێریەکان نەخێر لەو باشە کاتە لەوانەیە پێویست بێ منەکە لێرەوە پێم خۆشە هەندێک ڕێنماییش بین بە کەسانی بەتەمەن بەڵێ دیارە لەوانەیە ئێستا کەسانێکی زۆر هەبن بەدڵنیاییەوە. بە- بەتەمەن بن پێکەوە لە نێو ماڵەکانیانا بژین زۆر بەتە- کاتەیە ئەڵێ حەبەکەی بەیانیە هی بەڵێ. نیوەڕۆ هی ئێوارە کامیان هی دڵەکەمە ڕاستە. ئەم گرفتانەمان هەیە تۆ ڕێنمایی چیە بۆ ئەو کەسانە ئەگەر هاتوو بە بڵێین نەخۆشی دڵیشیان هەبێت چۆن ئاگاداری خۆیان بن هەم لە ڕووی خواردنەوە هەم لە ڕێی ژیانکردنەوە هەم لە ڕێی وەرگرتنی دەرمانەکانیشەوە. خۆی بەڕێز زۆر جوان باست کرد دەرمانەکان یەکێکە لە هەرە لایەنە گرنگەکان ئێستا جۆرێک لە سنوقی تایبەت box تایبەت تێ دەرمانەکانی ڕاستە. تایە کاتەکەی کەیە و لە کوایە ئەواندا ئەگەر کێشەیشی بێت لە دەرمانەکەیا مەسەن بە دکتۆرەکەی بڵێ لەوانەیە بۆی چارەسەر بکا دەرمان هەیە ئێستا جاران کە ئەبوایە بە دوو دەرمان بوایە ئێستا کراوە بە یەک یەک دەرمان دەرمان لە باتی ئەو ڕاستە. کەسە لە ڕۆژێکا دە حەب بخوا بۆ نموونە بووە بە شەش بووە بە حەوت بووە بە چوار سەیرەکەی باشترە ئەتوانێ بیری بیری بمێنێ ئەم هەموو دەرمانە و جگە لەوە خۆی جوڵەی هەر هەبێ بەڵام خۆی ماندوو نەکا چاودێری مەسەلەن بچێتە لای پزیشکەکەی خۆی بە بۆ شێوەی کە هینەکانی بۆ دانێ مۆسەن مۆعیدەکانی و چواردۆرەکەشی لەبێ بەڕاستی تەوان ئاگان لێ ئەوانی یارمەتیان بن و ئاگایان لێ بێت. کۆمەڵە خواردنی زۆر هەن کە پەیوەستن بە دڵەوە پزیشکان ڕێنماییمانەکەن کە بیخۆین ئێستا خاتوو تاڤگەش خواردنەکانی خەریکە تەواو بێ لەگەڵ دکتۆر ئاکام هاتوین بۆ لای خاتوو تاڤگە بزانین خواردنەکانی بە کوێ گەیشتووە تاوە گیان ماندوو نەبی دکتۆر دووبارە سڵاوە لێبێ دکتۆر لەگەڵ خواردن دروستکردنا بینە باش نییە؟ خراپ نییە خراپ نییە چیە زانی دروستکەی؟ بە شێوەیەکی گشتی تر زیاتر زەڵاتەکانم حەز لێ باشە تاڤگە خان خاوەنی یەکێک لە page ە دیارەکانە و هەلی کاری بۆ بەشێک لە خانمانی تر کردۆتەوە و یەکێکە لەو بەڵێن شوێنانەی کە خواردنی کوردەواری بۆ ماڵان و بۆ شوێن و بۆ بۆنە تایبەتەکان دروستەکە لەگەڵ چ خواردنێکی کوردەواریە زۆر بینە باشە؟ لەگەڵ زۆربەیان باشە زۆربەیان زۆر باشە زۆر حەزیان لە یاپراخ نییە. وەنیە دکتۆر لای ئەو ئەنی وایە لای تۆش نەواڵا بە دەگمەن. هەموویم حەز لێیە. هەمووی حەز ئینجا اه، بزانم خواردنەکە گەیشت بە کوێ و قیاسی اه، زۆر باش بوو ئەو خواردنی بە من وت اه، قەرەخەرمان بەڕاستی وتم من اه، زۆر جار هەیە بینم هەندێک جارێ یان زۆر بڵ دەرەچێ یان ڕەق دەرەچێ بەڵێ. بەس خات تاوکە باش بوو سڕی مهنەیەکی یانی ئا، ئا، زۆر زۆر بۆ ئێوە ئاساییە بۆ ئەوە کە تۆ بینەرەکانمان مەسەلەن قاپێک بوو یەک تۆزی زیاتر تێکەی بۆ دەم کێشانەکەی مەسەلەن ئەگەر زۆر چەند جار سەریت هەڵایەوە هی اه، تەقریبەن قەرەخەرمانەکە سێ جار سێ جار بەڵێ. لە دەقەی چەنە؟ من تۆزێ قەلەقم بۆ قەلەقی؟ خواردن چونکە دایمە کە ئیشیشەکەم بەر تەباخکە بەرنایەم دایکم ئەڵێ ئەڵێ ئەوەم زۆر هەیە من دایکم ئەڵێ دای ئەو من ئەڵێ زۆر کابانەنەش ئاڵێ زۆر سەری مەنجەڵ هەڵمێنەوە چونکە برنجەکە دەم ناکێشێ وەنیە بەخوا ئەوە هەیە بۆ ئەو برنج قەینا بەس شتی تر دایمە بە دیارە بە وەڵام نەوەکو دیارێ بسووتێ بزانم تامی ڕاستە مەزبووتە باشە من لەوانەم قەلەقم دەست تۆزێ خۆش دکتۆر سەڵاتەکان دایمەن بێگومان هەموو پزیشکانی دنیا ئاماژە بەوەکەن کە خواردنی سەڵاتە بۆ لەشی ئێمە تەندروستە تەندروستە ئینجا لەم پێکهاتانە جەرجیر هەنار تەماتە لیمۆ خەیار و کاهوو کامیان زۆرتر باشن بۆ دڵ؟ خۆی وەکو ئەوەی کە باسمان کرد پێشتر ئێمە یەکێک تر لەو سەرچاوانەی کە سەیرەکەین پێوترێ کۆمەڵی دڵی ئەوروپی کە باسی ئەو خواردنانە کە بە شێوەیەکی گشتی تەندروستە بۆ دڵ وا بازەکرێت وا ینی ڕێنمایی کراوە کە لە ڕۆژێکە تا سێ جار کە بە هەتا بە گرام و 200 گرام میوە بخۆین و سەوزە بخۆین لەبەرەوە زۆر تەندروستە هەتا بتوانین بیخۆین هەر جۆرێک بێ بەڵێ بەڵێ هەر جۆرێک 200 گرام کە نووسراوە بۆ سەوزەکان و بۆ جۆرە میوە جیاوازەکان بخورێت زۆر تەندروستە بۆ دڵ. باشە لەبەرئەوانە هەمووی زۆر تەندروستن. زۆر تەندروستن هەمووی زۆر باشە. ئەم بڵین پرسیارانم بۆ خاتوو تاڤگەیە بزانم کە ئەگەر خواردن بنێرێت بۆ ماڵێک باشە کەسێکیان نەخۆشی دڵی هەیە چی لە خواردنەکە کەم کاتەوە بۆ ئەوەی کە لانی کەم تەندروستیان باش بێت و ئاماژەمان بکرد نەخۆشی دڵی هەبێت گرفتی بۆ گرفتی بۆ دروست نەکا بە شێوەیەکی گشتی چەور نەبێ خواردن چەوری و سوێری و ئەوانە باش نین تا خواردنەکە چەوری کەم بێت تا سوێر نەبێ باشترە سەوزەواتیشی زیاتر سەوزەواتیشی. یان پراخەکە سەوزەواتی زۆر زۆر بێ من ئەوانە هەمووی بە تەڵەب ئەکەم زۆر پێش ئەوەی باشە. خۆی مشتریەکە قسە بکات پێم بڵێ زۆر جار تەلەفونەکە داخاتەوە تەلەفونی بۆ ئەکەمەوە ئەڵێم پێت نەوتم چۆن بێ چونکە زۆر جار حەزەکات زۆر زۆر ترش بێ ڕێنمایی ئەوانە شەکەم کە زۆر جار ئەڵێم با تۆزێ خوێی زیابێ یان ترشی زیابێ ئەڵێم ئەگەر میوانە هەبێ نابێ یاپراخەکە دوابێ یان خواردنەکە دوابێ چونکە باشە تۆ حەزت لێیەتی لە ڕەنگە میانەکە و حەزت لێی نەبێ و کاتە تۆ بەدڵی میانەکەتەکەی. باشە خاتوو تاڤگە ئەم ڕێنمایانە خوێندنەوەی خۆتن بەدواداچوونی خۆتن بۆی کە بڵێین یاخود زۆر مامەڵە کردنە لەگەڵ خەڵکا ئەوەی زۆر مامەڵەت لەگەڵ خەڵکا کردووە بۆ نمونە چەندین ماڵ هەبووە کە بەداخەوە هەموو لایە تەندروست باش بن نەخۆشیان هەبووە بۆ نمونە ئەم شێوازی وەرگرتنی بڵین ڕێنمایانە چۆنە چۆن وەڵای ئەی بە خۆی عادەتەن مشتەریەکان هەر لە ڕووە زانستیەکەشەوە بەکارهێنانی خوێ زۆر باش نییە و چەوریش هەر زۆر باش نییە ئەوانە هەموو خۆی مەعلوماتێکی عامە ئینجا کە نەخۆشێکیشت هەبوو لە ماڵەوە یان کەسێکت هەبوو یەکسەر ئەزانی چی خراپە و چی خراپ نییە من لەگەڵ ئەوەشێ کە خۆم خواردن دروست دەکەم باشە بەردەوام ڕێجیمەکەم و ها ناهێڵم بگاتە ئەوەی کە ئیتر پێویستم بەوە بێ ڕێجیمێکی زۆر زۆر قورس بکەم یان خۆم لە زۆر خواردن بگرمەوە ڕۆژی بەلایەنی کەمەوە پەڕی دوو ژەمی تەندروست بخۆم و تەواو. زۆر باش ئینجا پێم خۆشە ئێستا گەر یاپراخەکە وردە وردە تێکەین ئینجا بزانین قەرە خەرمانەکەش بە کوێ گەیشتووە دکتۆر تا چەند گرنگە لەو کاتانەی کە ئێمە گەر کەسێک لە نێو ماڵەکانمانە بە تایبەت گەر کەسانی بەتەمەن بن و نەخۆشی دڵیان هەبێ ئاگاداری دروستکردنی خواردنەکانیش بین لە نێو ماڵەکانمانە. بە دڵنیاییەوە چونکە بەپێی بۆ نمونە ئەگەر یەکێک نەخۆشی دڵی هەیە لەگەڵیان بۆ نمونە شەکرەی هەیە ئەگەر ئاگداری ئەو خواردنانە بێت کە مەسەلەن شەکرە زۆر زۆر بەرز دەکاتەوە ئەوە گرنگە هەر کوتمان نەخۆشی دڵ خواردنەکان بە شێوەیەکی گشتی ئەوانەی چەور کە نەبن پەستانی خوێنیان هەیە بەدڵنیەوە زەختیشیان ئەوە هەیە بۆ مەسەلەن بە تایبەتی بۆ ڕاستە خوێ ئەبێ خواردنەکانیان سوێر نەبێ زۆر جار خۆی ئەوەی کە بەرزەپەستانی خوێنی هەیە و کە کەمە یعنی زۆر نییە زەختەکەی با بڵین ئێمە هەن بە ڕێنمایی و بە هەندی خواردن چارەسەرە بێ یعنی پێڵی مەسەلەن چکە بە تایبەتی کە ئێمە باسی خوێ بکەین لەوانەیە زۆر خواردن خۆی خوێی تیابێ من ناتوانین. توانین ئەو بگۆڕین بەڵام ئەتوانین کە لە زەڵاتەیەکە لە خواردنێکە خوێکی کە خۆمان تێکین کەمتری تێکین زۆر جار هەنێ ڕێنمایی لە خواردن و جوڵە و کێش دابەزان سێرەکی فشارەکەی بەبێ دەرمان چارەسەر هەموو کراوە. کاتێم پرسیارە بۆ خۆم ئەکەم ئەڵێم من خوێ زۆر زۆر بەکارئەیەنم ئایا توشی نەخۆشی دڵ ئەبم بۆ هەموو نەخۆشیەک ئەڵێم خراپە بەڵام هەموو کاتێ مەترسی ئەوەش لە مێشکما دروست ئەبێ کە ئایا من توشی ئەم نەخۆشیە درێژخایەنە یاخود ئەم گرفتە ئەبم؟ خۆی وەکو وتمان تا کەم کرێ باشترە باشە بەڵام بەتایبەتی بۆ یەکێک کە نەخۆشی دڵی هەبێ. ئەگەر نەخۆشی دڵی هەبێ ئەگەر نەخۆشی دڵی نەبێ دکتۆر. هەر باشترە لە سوێر نەبێ خواردنەکە بە دڵنیایەوە لە ئاستی ئاساییا بێ. زۆر باشە و لەگەڵ ئەوەشا ئەو کەسانەی کە دەرمان بەکار ئەهێنن پابەند بن بە خواردنی کاتی دەرمانەکانیانەوە ئەگەر هاتوو بۆ نمونە کەسێک لە بیری چوو یاخود زۆر کاتێ بینین هەندێک کەس هەیە ئەڵێت کە وازی لێ ئەهێنم تاقەتی دەرمان خواردنم نەماوە دکتۆر ئەمانە کاردانەوەی دواتری چۆنە بێت؟ ئەوە یەکێکە بەداخەوە لەو شتانەی کە وەکو بەڕێزت ئەیبینی دەرمانی نەخواردووە مەسەن ئەڵێ هەستم کردووە باش بووم تەواو پێویستم پێی نەماوە یان توانام نییە ئەم هەموو دەرمانە بیرم نییە یا توانام نییە بیکڕم ڕاستی هەستە ئەکەم ئەگەر هەر لای پزیشکەکەی باسی کە ئەبێ ڕێگەچارێک هەر هەیە هەموو کاتێ وەکوتم دەرمانەکان بۆی کەم کرێتەوە یاخود کاتەکانی بگۆڕدرێ یا بۆی ڕوونەکەی تۆ کە لەوانەیە تۆ ڕاستە نیشانەیەکی وات نەبێ بە مانای ئەوە نییە نەخۆشەکەت نەماوە و بنبڕ بووە چکانێ نەخۆشیەیەکە پەتایەکە گرێ کاتیە ماوەیەکە ئەڕوات بەڵام نەخۆشی شۆک و فشاری خوێن زەخت شتێک نییە بڵێ تۆ بڵێ من بنەبڕم کردووە لەوانەیە بەهانێ شت کەمتر بێتەوە زەختە بەس ئەمێنێ ئەبێت دەرمانەکانی وەربگرێت لە کاتی خۆی. باشە لەگەڵ ئەوەشا مەرجە ئەگەر ئێمە بۆ نمونە گرفتی بابەتێک ترمان هەبێ یاخود ئەندامێک تری لەشمان هەبێ گرفت بۆ دڵمان دروست کات چونکە پێشتر ئاماژەمان پێکرد دڵ کاردانەوەی لەسەر بەشێک لە جەستەی ئێمە ئەبێ بە پێچەوانەشەوە هەر ڕاستە دکتۆر زیاتر کام ئەندامانەن کە بەو شێوەیەیە؟ مەسەن کە وەکو وتمان یەکێ نەخۆشی شەکرەی هەیە کە خۆی شەکرە یەکێکە لە نەخۆشی غودەکان ڕژێنەکان کە ڕاست کاریگەری زۆری هەیە بۆ نمۆرە بۆ نەخۆشی دڵ ئەوانەی کە بە هەمان شێوە لەوانەیە گورچیلیان نەخۆشە فشاری خوێنیان بۆ دروست دەبێت ئەوش بێت کارەکاتە سەر نەخۆشەکانی دڵ کەواتە ئەوە هەندێک بار هەیە بەڵێ بە دڵنیاییەوە کە بەهۆی ئەندامیش ترەوەیە نەخۆشیەکە ڕژێنەکان و کوتمان یاخود هەندێک کەس کە جگەری زۆر زۆر کێشاوە سنگی گەشتۆتە ڕادەیەک لە بەتایبەتی لای ڕاست دڵی لەو کاتانەیە کاریگەری دروست دەبێت بەهۆی جگەرە کێشانی و نەخۆشەکەی سیەکانیەوە بەڵێ بەڵێ ڕاستە خات تاگوگیان ماندوو نەبی دەسەکانت خۆش بێت ڕازاندنەوە بەشێکی گرنگە لە پێشکەشکردنی خواردن تا چەند ئەمە گرنگە لە لای ئێوەش یاخود بڵێم بۆ ئێستانا لە دەستپێکیشەوە هەر کە کارت کردووە زۆر گرنگە بە تایبەت ئەوانەی کە لە social media یان یان لە ڕێگەی page ەوە خواردنیان هەیە زۆر زۆر بۆ ڕاکێشانی چاوی بینەر ئەوە بێگومان بابەتێکی گرنگە بەڵێ ئینجا لەگەڵ با بڵێین تێکەڵکردنی خواردنە ئێوە زیاتر پشت بە چی ئەبەستن زیاتر پشت بەوە بەستن کە کام خواردنە لەگەڵ ئەوانی تر بۆ نمونە سوودی هەیە ئایا تا چەند زانیاریتان لەسەر ئەم بابەتە هەیە یاخود زیاتر بە ڕێگا کۆنەکەی کە بۆ نمونە 50 ساڵ 70 ساڵ لەمەو پێش با بڵین داپیری ئێمە دایکی داپیری ئێمە بڵین خواردنیان دروست کردو ئامادەیان کردو ئێوە گەڕێنەوە بۆ ئەو سەردەمە بۆی بۆن و تامە کوردەواریەکەی لێ بێت؟ بەڵێ بەڵێ بەتایبەتی من زۆر ها بەهارات زۆر زۆر تامی خواردن ئەگۆڕێت بێگومان من حەز ناکەم من لەگەڵ ئەوانیم زۆر تامی خواردن بگۆڕێ ینی دەستوری کۆن وابووە زۆر بەهارات و شت بەکار نەهاتوە من حەزەکەم دایمە خواردن تامی خۆی بات بە تایبەتی گۆشت یان بەعزێ خواردن هەیە هەتا تامی خۆی با خۆشترە و کوردەواریانەترە. باشە گەڵامێو یەکێکە لەو بابەتانەی کە بە خۆشحاڵیەوە لە نێو جەمیدەشا هەڵەگیرێ و بە شێوازی جیاوازتریش هەڵەگیرێ چۆن ئەم بابەتانە بۆ نە لە وەرزێکەوە بۆ وەرزێکی تر ئێوە ئێستا زۆر کاتێ لە مانگی سێوە گەر ئێمە یان مانگی چوار و ئێمە ئەم بابەتە یاخود من بڵێم هەتا گەڵامێو هەڵگرین ئێستاش گەڵامێوی سەوزم هەیە هی هەتا سەوز ئێستاش بەڵێ هەتا ئێستاش باشە گەڵامێوی سەوزم هەیە گەڵامێوی سەوز بەکارێنم بەڵام لە مانگی چوار و پێنجەوە ئێمە دەست دەکەین بە هەڵگرتنی گەڵامێو یعنی باشە هەتا لەوانەیە 100 ئەمڕۆش کیلۆ هەڵگرن زیاتر زیاتریش بەڵێ بەڵێ زۆر زیاتر لەوە یعنی 100 کیلۆ هیچ کەم نییە نییە هیچ نا نا نییە چونکە بە تایبەتی زستانان خواستێکی زۆر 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 زۆری لەسەر لەسەر گەڵامێوە ڕاستە ئەنجا زۆر باشە مناسەباتەکانیش هەمووی ئەکەن خان بە تاوگە گەڵامێو گیان بە ئەرک نەبێ گەر ئەو قاپە بەی بە من ئەمە و قاپێکی تریشمان بەیتە بۆی با لەگەڵ دوو دکتۆرە قاپی تر دا بێنم زۆر باشە ئێمە ئەمڕۆ بڵێین داوەتی تۆین تر ئێمە چێشخانەکەمان هی تۆیە و ئە لە ئێمە خزمەتتان هیچ ناڵێین هیچێکی وان نییە سپاس بۆ تۆ دکتۆر گیان فەرموو ئەگەر خواردنەکان تاقی بکەیتەوە وەڵام من حەزەکەم قەرە خەرمانەکە تاقی بکەمەوە نازانم بۆچی لێوە دەست پێەکەم دەست خۆش ئەمە نەبەسە دەست خۆش بزانم. تامی چۆنە؟ تەمان ئیسراحەتر بکوڵێ خۆشتریش دەرەچێ. زۆر زۆر تایبەتە. نۆشیگیان گەڵا مێوکەش بخۆ. بێگومان دواتر تامیەکەم بەڵام ئێستا پێم خۆشە دکتۆریش بزانم چۆنە زۆر زۆر تایبەت بووڵا دکتۆر قەرەخەرمانەکەی هەر زۆر زۆر خۆش بوو قەرەخەرمانی کوردی بوو ئاماژەت پێکردوە نیە؟ بەڵێ بەڵێ زۆر قەرەخەرمانی کوردی عادەتەن شۆردنەوەی باشی ئەوێ و بژارێکی باشیشی ئەوێ چون هەنێک کات شێفەکانش دەستیان ڕاهاتووە تر کارەکان ئەوەنە خۆشە خۆی خواردن دروستکردنیش وەک وەڵێن دەسیاوە و هونەری هونەرێکە کە فێری بووی تر تاو زۆر زۆر خۆشحاڵ بووم لەم بەشێ پرۆگرام لەگەڵمان بوون و خاتو تاڤگە سوپاس بۆ تۆ سوپاس بۆ خواردنەکانێ سوپاس بۆ دەرفەتە کە من هاتم لێرە میوانی ئێوە بووم زۆر زۆر سوپاس بۆ ئێوە. هەمیشە دەستڕەنگین بیت هەمیشە خواردنی بەتام پێشکەش بە مشتەرەکانی خۆت و پێشکەش با بینەرەکانیش بکەیت دکتۆراکان سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکان سوپاس بۆ تۆ. ئازیزان ئێمە سێوی سەوزێم ئێوارەیەمان بە یارمەتی هاوکارانم پێشکەش کردن تا بێ گەیشتنەوەی تر ماڵتان لاوەدان بێ تەندروست باش بن و خاسان لەگەڵ بن.